چین کەسەیەم زلهێزی جیهانە لە ڕووی سەربازیەوە بە تەواوی لە هاوسوکەوتەکانی ڕەجەب تەیب ئەردۆغان نیگەرانە و دەیەوێت لە ڕێی کوردەوە گورزێکی کەمەرشکێن لە ئەنقەرە بدات. من سەربەز حوسێنم لە پۆلیتیک پرێسەوە گرنگترین زانیاریەکانتان پێدەڵێم. لە ماوەی سێدەی ڕابردوو پەیوەندیەکانی ئەنقەرە و پەکین لە باشترین دۆخیدا لەو پەڕی لاوازیدا بوون و بە چەندین بەرزی و نزمیدا تێپەڕیون. بەڵام لە دوای گرتنە دەستی دەسەڵات لەلایەن پارتی دادوگەشە پێدان، هێندەی دیکە پەیوەندیەکانی ئەم دوو وڵاتە ساردیان تێکەوتووە. بە تایبەتتر دوای ئەوەی ئەردۆغان سیاسەتی فراوانکردنی هەژمونی خۆی گرتەبەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لەلایەك و لە ئاسیای ناوەڕاست لەلایەکی دیکە. هەموو ئەمانە حکومەتی چینیان نیگەران کرد، بەڵام تورکیا ئەم جارە دەستی داوە تەیارێکی مەترسیدارتر، نەک هەر بەوە نەوەستاوە بەڵکو ڕاستەوخۆ دەستێوەردان دەکات لە کێشە ناوخۆییەکانی چیندا. لە ئێستادا ئەنقەرە بە مەرامی سیاسی دەستی بردووە بۆ پرسی کەمایەتی ئاینەکان لە چین، لە سەر و هەمیانەوە پرسی موسڵمانانی ئیگۆری کە یەکێکە لە پرسە هەستیارەکان لە ناوخۆی چیندا. بۆ ئەمە بەسەش تورکیا بە بەرنامە کار ئاسانی دەکات بۆ ئیگۆریەکان بێنە ناو تورکیا و ئیقامەی بۆ دابینکردوون، کە دواتر ئەم ئیگۆریانە بەکاردەهێنێتەوە لە ململانە سەربازیەکان. بە پێی سەرچاوە هەواڵگریەکان، تورکیا ئەم ئیگۆریانە چەکدار دەکات و دانێرێتە نێو گروپە چەکدارە توندڕەوەکان لە سووریا. ئەمەش لەلایەن چینەوە وەک مەترسیەکی گەورە دیاری دەکرێت و حکومەتی پاچین ترسی ئەوەی هەیە ئەم چەکدارانە لە ئایندەدا بگەڕێنەوە بۆ چین و لە ناوخۆی وڵاتەکەدا کاری تیرۆریستی ئەنجام بدەن. کارئاسانی تورکیا بۆ ئەم ئیگۆریانە بە جۆرێکە لە ئێستادا بە پێی ئامارە فەرمیەکان زیاتر لە 35,000 مسلمانی ئیگۆری لە تورکیا بوونیان هەیە و لە ماوەکانی ڕابردوودا تورکیا هەر خۆی هەندێک لەو ئیگۆریانەی دانیشتوو وڵاتەکەی دەستگیر کرد بە بیانی ئەوەی کە پەیوەندیان بە چەکدارانی داعشەوە هەبووە. ئێستا و لە بەرامبەر ئەم هەڵسوکەوتی تورکیا پێشبینی دەکرێت چین لە ڕێی کوردەکانەوە گورزی کەمەرشکێن لە تورکیا بدات. هەڵبەتە ئەم پێشبینیەش بەرمەبنای کۆمەڵێک داتا و زانیاریە کە چین لە ئێستا و لە ڕابردوودا بۆ کۆمەڵێک پرس پاڵپشتی لە کورد کردووە، وەک ئەو پاڵپشتی لە کۆتایی پەنجاکانی سەدەی ڕابردوو لە کوردانی باشووری کوردستانی کرد دژی حکومەتی ناوەندی بەغدا. هەروەها لە دوای پرۆسەی ئازادی عێراقیش چین یەکێک بوو لەو وڵاتانەی زوو نوێنەرایەتی و کۆنسوڵخانەی خۆی لە هەولێر کردەوە و ڕایگەیاند لە کە کوردانی عێراق دەتوانن ببنە خاوەن بڕیار لەو وڵاتەدا. ئەمە جگەلەوەی چەندین جار نوێنەری چین لە کۆمەڵگەی نێودەوڵەتی بە توندی ئیدانەی هەموو ئەو هێرشانەی تورکیا کردووە کە لە باشوور و ڕۆژئاوای کوردستان بە بیانوی بوونی پەکەکە ئەنجامیان دەدات. هەروەها چین لە ئەنجومەنی ئاسایشیش ئیدانەی کوشتنی هاوڵاتیانی مەدەنی باشووری کوردستانی کرد کە بەهۆی بردوومانی فڕۆکە جەنگیەکانی تورکیا گیانیان لەدەستداوە. بەدەر لەمانەش ئێستا چین مەلەفێکی تێروتەسەلی لەسەر ئەو پێشەلکارانە ئامادە کردووە کە تورکیا لە ڕۆژئاوا و باشووری کوردستان دژی کوردەکان ئەنجامی دەدا و بەنیازە بیخاتە بەردەم ڕای گشتی. ئەمە سەرەڕای ئەوەی چاودێران پێشبینی دەکەن چین لە ڕووی سەربازیشەوە پاڵپشتی لە کوردەکانی ڕۆژئاوا بکات. بەڵام ئەوەی کە تا ئێستا ڕێگری لێکردووە ئەوەیە کە مۆسکۆ کە بە هاوپەیمانی بەشار ئەسەددا دەنرێن، لە هەمان کاتدا رووسیا هاوپەیمانی چینیشە. بۆیە پەچین ئەگەر ڕاستەوخۆش ئەم کارە نەکات، ئەوە ناڕاستەوخۆ دوور نییە دەست بۆ ئەم کارتەش ببات دژی ئەنقەرە. ئەمەش لە کاتێکدایە کە لە نێو هێزەکانی سووریا دیموکرات وێنەی چەند چەکدارێکی چینی بڵاوکرایەوە، تەنانەت لە نێوخۆی چینیشدا کاردانەوەی بەدوای خۆیدا هێنا کە ئەو چەکدارانە هاوشانی هێزەکانی یەپەگا لە سووریا دژی گروپە توندڕاوەکان و چەکدارانی داعش دەجەنگان. هەر بۆیە چین لە ئێستادا دەیەوێت بە چەندین شێواز لەسەر و هەمووشیانەوە بە کورد دەستێوەردانەکانی تورکیا لە ئاسیای ناوەڕاست بە تەواوەتی بوەستێنێت.